مادام امانه خويا دادگا كانش هر عيد بخويا انا استا بيوس بسن لحكومة اتحاديش ام شكاية تبقين وامانه بقسي كرد ناقن او همو صالة خلق هاواري كنتي بابا موسمان لي مبرن ناني من المان مبرن هر جوان بندا اخر يكي ناشار بون بامري بغا اي امش هر عين انشتا استا ناشاري تو استا وخلق اوانا ناشار مانا كنتي ممشين بداجير كربل انكاقا فريامانكو داجير كريش هشتيك ببلاش بوناكا و تا پێدوایە لە هەرێم هیچ ناکرێ پێشنیارەکەی تۆ ئەوەیە خەڵکم شەکوایە بەرەتە دادگای فیدراڵی کاکە جیان هیچ ناکرێ برام ئێستا ئەوە نیە چوون دوێنێ ئەو برادەرە من لە نازانم چوا بینیم گوتی چووینەتە ئەوێ لێیان وەرنەگرتوین داواکەمان ێ تۆ کە دادگا لێ وەرنەگرێ و داد وەرنێتە سەر خەت و قسە نەکەن ئەی ئەمە خۆ تۆ بێ شوێنێکی تر هەبێ ئەم خەڵکە بتوانێ شکایەتی خۆی وەبرێ بابە لە زەمانی مەلیکا خەڵک مەزبەتەی کردوتەوە لە سلێمانی ناوی خەڵکیان نووسیوە لە گەڕەکەکانە بردویانە وتوان ئێمە فلان شتمان ناوێ یا فلان شتمان ناوێت کراوە یعنی لە زەمانی مەلیکا خەڵک ئیشەکانی باشتر بەڕێوە چووە ئێستا تۆ چەند کەسێک کۆبوونەتەوە چوون وتوانە بابە ئێمە داوا قەی دەکەین داواکان لێ وەرنەگرتو قوربان بۆ بڕای من پێویستە ئەو برادەرانە بچن بۆ محکمە ئیتیحادی لەوێ ئەم شەکوایە بکەن ئەوانیش نیان کردتوان لە ڕێی ئومەی متەحیدە و شوێنەکانی ترەوە چونکە ئەوە ئەو شتانە ئەوە سیمبۆڵی ئەو شارەیە من مەسەلەن ئێستا خۆ لەو شارە بابە من کاتی خۆی ئەو فولکەیان لابروتم بابە پیاوەکان لایان برد ژنێک داینایەوە ئەو فولکە ئاخر فولکەی شار چۆن لابرێ ئەوە ناوجەرگەی شارە هەرچی سار هەیە لە دنیا کە دروستە کرێ سنتەرێکی هەیە ئەم سنتەرە بریتیە لەوەی کە خەڵک هەموو یادەوەریەکانی لەو سنتەرایە ئیتر هەر لە خۆپیشاندانەوە هەر لە مزاهرەوە هەر لە ڕاپەڕینەوە هەر لە پشتی گەورە گەورەی حەساسەوە لە سنتەری شارە دروستە کرێ شار بربڕی پشتی مەرکەز بربڕی پشتی شار ئەوان بەردێکی سەرایان تێکداوە کاکە